ئێمە تەواوی ئامادەکارەکانی خۆمان کردوو بۆ ئەنجامدانی هەڵبژاردن لە سینۆیە. ئەگەر بە ڕوونی بڵین لەلایەن کۆمیسیۆنەوە هیچ جۆرە بیرۆکەیەکی دواخستنی هەڵبژاردن لە ئارادانیە نەتاوتیۆ کراوە، نەباز کراوە، نەپێشنیار کراوە و ڕۆژانە ئێمە فەرمانگەکانی چی لە ئۆفیسی نیشتیمانی لێرە چی لە ئاستی پارێزگاکان تا درنگانێکی دوای دەوامیش تا سەعات 5:30 ئێوارەش بەردەوام سەرقاڵی ڕاپەڕاندنی چکارەکانی کۆمیسیۆنین. ئەگەر لە ڕووی قۆناغبەندیەوە تەماشایکەین قۆناغێکی زۆرمان بڕیوە. ئێمە تۆماری قوارە سیاسیەکانمان تەواو کرد، هاوپەیمانیەتەکانمان تەواو کرد، لیستی کاندیدانمان وەرگرتووە و پەڕەی دەنگدان چۆتە بواری جێبەجێکردن و دیزاینی تەسمیمی کەرەستەکانی هەڵبژاردن. ئێمە جگە لەوەی کە کابینەمان هەیە، جگە لەوەی کە سندوقمان هەیە لە ڕاپرسیاماوەتەوە، تەواوی ئامادەکاریەکانی تر بە شێوەیەکی باش ئەڕوا کۆمیسیۆن ئامادەیی تەواوی تایە لە سینۆ هەڵبژاردن بکرێت. ئەگەر ئەو بابەتی کە باس لە دواخستنی هەڵبژاردن ئەکرێت، ئەوە بڕیارێک نییە لەلایەن کۆمیسیۆن و دەرچێت، بەڵکو ئەوە ڕەنگە بابەتێک بلێن نەوەندە سیاسیەکانە هەیە، جاری واهەیە لە ئەریوقی پەرلەمانە باسەکرێت، لە نێوەندە میدیایەکانە هەیە. لەلایەن کۆمیسیۆنەوە هیچ جۆرە بابەتێکی دواخستن ئارادە نییە.